ئەمانان نوێنەری ئەو نۆلایەنە سیاسیەن کە دوای 41 کۆبوونەوە سەرنجام لەسەر پێکهێنانی حکوومەتی خۆجێی و ئەنجومەنی پارێزگای هەڵبژەڕێکەوتن. ئێمە ئەم لایەنە سیاسیانی کە لە خوارەوە واژۆمان کردووە تێکراڕێ کەوتین لەسەر پێکهێنانی ئەنجومەنی پارێزگای هەڵبجە بە ئامادەبوونی ڕێکخراوی کوردستان بۆ هەمووان بۆ پەدەپێدانی دیموکراسی لە ڕۆژی یەکشەممە بەدواری 12/3/2017 لە بازگای مەڵبەندی هەڵەبجەی بزوتنەوەی ئیسلامی. ئەمڕۆ بە خۆشحاڵیەوە موژدەی ڕێکەوتنی لایەنە سیاسیەکانی پارێزگای هەڵەبجەتان پێڕادەگەیەنین لەسەر پێکهێنانی ئەنجومەنی پارێزگای هەڵەبجە. ئەو ئەنجومەنەی کە ماوەیەکی زۆرە هاوڵاتیانی پارێزگاکەمان چاوەڕوانی پێکهێنانی دەکەن. جێی خۆیەتی سوپاسی تایبەتی بزوتنەوەی ئیسلامی لە کوردستان بکەین کە ڕۆڵی یەکلاکەرەوەی هەبوو لەم ڕێکەوتنەدا. نوێنەری پارتی دیموکراتی کوردستان دەڵێت لەبەر خاتری بەرژەوەندی خەڵکی شارەکە بڕیاریاندا ڕێک بکەون و بزوتنەوەی ئیسلامی کوردستانیش دەڵێت پۆستێکی خۆیانداوە بە پارتی تەنها لەبەر ئەوەی ئەم ڕێکەوتنە بکرێت. نوێنەری بەشێکی زۆری هێز و لایەنە سیاسیەکان دەڵێن لە ڕابردوودا هەندێک لە هێزە سیاسیەکان پێداگری زۆریان دەکرد بۆ وەرگرتنی زیاتر لە بەرکەوتەی خۆیان، بەڵام دابەشکردنی پۆستەکان بە پێی بەرکەوتەکانی هەڵبژاردن دەبێت. ڕێکەوتن لە بینی هەموو لایەنەکانی هەڵبژە هەبووە، ڕێکەوتنی واژۆکراویشەوە، بەڵام تەنها لایەنێک پارتی دیموکراتی کوردستان بۆ نەهاتووە ناو ڕێکەوتنەکە پێشتر، لەبەرەوە داوای لە ئیستحقاقی خۆی زیاتری کرد بوو بۆی بەشداری حکومەتی خۆجێی هەڵبژە بکە. بەڵام ئەمڕۆ لەبەرەوە کە بزوتنەوەی ئیسلامی وازی لە پۆستی بەڕێوەبەرێتێکی گشتی خۆی هێنا بۆ پارتی دیموکراتی کوردستان، بەوە پارتیش هاتە ناو ڕێکەوتنەکە، هیوای سەرکەوتن بۆ ڕێکەوتنەکە خوازین. سلمانمان بۆ خەڵکی هەڵەبجە و کوردستان لێبوردەی خۆمان کرد بەرامبەر ئەوەی کە ئیستحقاقی یاسایی خۆمان بوو، بەڕێوەبەرایەتیەکمان بەخشی لە پێناو خەڵکی هەڵەبجە و بەکارابوونی ئەنجومەنی پارێزگای هەڵەبجە بۆ ئەوەی ئیشەکانیان بچێتە سەرچکە و لەمە دوا خەڵکی هەڵەبجە و هەڵەبجە ئاوەدانکردنی زیاتر بە خۆیەوە ببینێت بەبێ مقابل داومانە. ئێمە لە پێناو بەرژەوەندی گشتی هەڵەبجە لەو وەزعی خۆمان هاتینە خوارەوە، لە داواکاریەکانی خۆمان هاتینە خوارەوە، وازمان لە پۆستی قایمخامی هەڵەبجەهێنا، وازمان لە چوار ئەندامی ئەنجومەن هێنا بۆ سیان بەرامبەر سێ بەڕێوەبەرایەتی گشتی لەبەر خاتری بەرژەوەندی هەڵەبجە. هەڵەبجە بەناو بوو بە پارێزگا، ئێستا و دوای ڕێکەوتنی لایەنەکان دەبێتە خاوەنی حکوومەتی خۆجێی و ئەنجومەنی پارێزگا. چاوی خەڵکی شارەکەش لەسەر ئەو نوێنەرانەیە کە لە شارەکەدا هەن. دەیانەوێت بزانن هەڵەبجەی دوای حکوومەتی خۆجێی و ئەنجومەنی پارێزگا چۆن دەبێت و ئەو نوێنەرانە چی بۆ شارەکەیان دەکەن. دانا حامید، KNN هەڵەبجە.